کولکانی منم کاتتان باش امروش هات مولاتان بو خوندنی بابتی که دیکی بیرکاری پولی دوام چاکوشکانی من امروش لپشی ششم وانی دو هم دا فیری بابتی که دیکی بیرکاری دبین که من دلنیام زور لاتان خوش دبه چون که اما پیشوتر بابتی که من خوندو زور پیوندی با بابتی امرو منو هره اویش اوانه بون که امانه بیرماوا بلا من بیر ما اوانه چین شیو اندازه کن بون ایما گوت من لشیو اندازه کن ده توانی شتیکی دی کش دروز کن و گوت من لهر شیوی که اندازه شتیک دروز ده بی تو بلا اوشتا چی بی و تم لچوار گوشه ده توانی شتیکی دی که دروز کن لسی گوشه به همان شیو لکشه به همان شیو من وانه پیشو تو بسیاری کم کر و تم من ده توانی لسر کاخس خانو بشیو اندازه کن دروز بکن بلا اگر بمانه بی خانوی که راستقینه دروست که این پیس من بشتی که دیگه هست که دتوانی لشیو اندازه یکن سودور بگرین بلام لشیو اندازه یعنی چندانه یک بیه کشتیک دروست دکن که پیانده و تری چی؟ لانه امرو دا فیری دوین اویش تن اندازه یکن لهر شیوی که اندازه ی دتوانم تن یکی اندازه ی دروست بکن که بتوانم ایم همه روکانی ببینین چون که شیوی اندازه ای که دیگه خانو یک دروز دکم من تنیا او رو دبینم که دروز کراوه لسر که خسته که نه توانم با چوار دوریا بخوله ما بلام لتنی اندازه ای دتوانم همه روکانی ببینم بونمونه سیری او خانو بکن من اگر او خانوام لسه کاخذ دروس کر با تنیا لای پیشه هم دبینی بلام سیری ام کرو جوانف کن و دوری همو خانوه که داده خوله تا کواتا او دتوانی همو رو کانی ببینی کواتا او شوی اندازهی نیا بلکو بچن شوی که اندازهی تنی که اندازهی اندروس کردو چن تنی که اندازهی اندروس کردو و ام خانو جوانه لی دروس با سرنز بدن ام خانوش به همان شوی خانوی پیشو دتوانم همون رو کانی ببینم کواتا اول لسن تینه که اندازهی پیکاتو سرنز بدن اما گوت ما او چیا؟ لای پیشو چوار گوشا او چوار گوشا یا باشه لچوار گوشا دبی چه تینه که اندازهی دروز بی تینه اندازهی دبی ناوی چی بی اما چوار گوشا همو لحکانی دتوانم ببینم اها باشه دبیت لطن یکی اندازه چی دروز بیت چی دلش شش پالو دروز دبی شش پالو لچوار گوشه دروز دبی باشه بو نوی شش پالو بو چی نوی چوار لانه بو یاشتی که دیکا خود چو که لچوار گوشه دروز بو بابزنین بو چی نوی شش پالو بو سیرکن او چوار گوشه دو چوار گوشه سی چوار گوشه چوار گوشه پین چوار گوشا شش چوار گوشا لبر او ناوی شش پالوه چون که شش دانه چوار گوشا اینجا تنیکی اندازه دروس کرو پیدو تری شش پالو و من دتوانم لسر هر یکی لو چوار گوشانه رای بگرم دای بنیم که حتا اوانه پیندو تری چی رو دتوانم همو روکانی ببینم که حتا شش دانه روی هیا شش پالو شش دانه روی هیا شش پالو دوازده لای هیا ای بابا چند زوره دوازده لا باب زنی وای یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده یازده او دوازده لای هیا باب زنیم شش پالو چند سری هیا ایم الوانی پیشوده کتی که شو اندازه کن من خوش زنی من لاتی سر چیا سر لبیگیش نی تو لبیگ ده که حتی باب زنیم دل هست سری هیا راست که هست سری هیا یک دو سه چوار پنج شش هفت هشت هشت دانه سری هیا بک پیدا چونو یک شش پالو و شش روی هیا دوانزه لای هیا هست سری هیا اوانش بکر هنانه کنی شش پالون بکسیک لشش پالو پیکاتو قطوی دیاری هر وحا امجور بلوکانش هر لشش پالو پیکات استاتنه که اندازه ای دیگه فرده بین سیر کن اوه لکشه ها اوان همو یا شیوی لکشه یعنی بلام یک دانه لکشه نیا او همو لکشه ها دولی چی دروز بکن رو لکشه تریب تنه که اندازه ای دروز دکن کناوی رو لکشه تریب باب زنین رو لکشه تریب چند روی ها یک رو دو رو سه رو چوار رو پنج رو شش رو
ئەوەش یان وەکو شەش پاڵ و شەش دانە ڕووی هەیە. ڕووناکێشە تەریب شەش دانە ڕووی هەیە. سیرکن بابزانە ڕووناکێشە تەریب هەر لە لاکێشە پێک دێ؟ سیرکن یەک لاکێشە، دوو لاکێشە، سێ لاکێشە، چوار لاکێشە. چوار دانە لاکێشە و دوو چوار گۆشەی بچووک چی دەتوانێت چی دروستکە؟ بەم شێوەیە دەتوانێت ڕووناکێشە تەریب دروستکە. کەواتە ڕووناکێشە تەریب لە چوار دانە لاکێشە و دوو دانە چوار گۆشە پێک دێ. سیرکن سەرنج بدەن جوان هەموو ڕووەکانی دەبینین. ڕووناکێشە تەریب دوانزە لای هەیە. بابزانین وایە؟ یەک لا، دوو لا، سێ لا، چوار لا، پێنج لا، شەش لا، حەوت لا، هەشت لا، نۆ لا، دە لا، یازدە لا، شیان دوانزە لا. کەواتە ڕووناکێشە تەریب دوانزە لای هەیە. ڕووناکێشە تەریب هەشت سەریشی هەیە. سەر لە بێگەشتنی دوو لا پێک دێ. ڕووناکێشە تەریب هەشت سەری هەیە. ڕووناکێشە تەریب شەش ڕووی هەیە، دوازدە لای هەیە، ئەوە لایەکانیەتی، هەروەها هەشت سەری هەیە. هەشت سەری هەیە. ئەوە چییە؟ کڵاوی بێرزدەی. ئەوە کڵاوی ڕۆژی لەدایک بوونە. چەندە جوانە ئەوە بۆچی داینەوە؟ ئەوەش تەنی ئەندازەیە؟ بەڵێ تەنی ئەندازەیە، چونکە لە بازنەیەک و سێگۆشەیەک پێک هاتووە، زیاتر لە شێوەیەکی ئەندازەیە. کەواتە ئەوە تەنێکی ئەندازەیە، بەڵام دەبێ ناوی چی بێ؟ دەبێ ناوی چی بێ؟ بۆ لە چی دەچێ؟ بەڵێ ئەوەیە، ناوی قوچەکە. قوچەک، قوچەک لە بازنەیەک و هەروەها سێگۆشەیەک، ئەوە پێی دەوترێت چی؟ قوچەک. قوچەک، قوچەک یەک ڕووی هەیە، یەک ڕووی هەیە. قوچەک یەک ڕووی ئەو بەکارهێنانەکان یەتی سیرکەنەها ئەوانە لەسەر جادەکان و شۆستەکان دەبینین. ئایسکرێم هەر شێوەی قوچەکی هەیە. سەیری کڵاوی بێرزدەشت هەر شێوەی قوچەکی هەیە. کەواتە قوچەک یەک ڕووی هەیە، هیچ لایەکی نییە، سفر لای هەیە و یەک سەری هەیە، یەک سەری هەیە. ئەو چییە؟ ئەوە لە تۆپ دەچێ. ئای ئەوە تۆپ یاری کردنە. دەبێ تۆپ باشە بوو؟ ئەوە چییە؟ لە چەند بازنە پێکاتووە؟ باشە، ئەوە لە شێوەیەکی ئەندازەی بازنە. باشە، دەبێ پێوترێت چی؟ گۆ! ئەوە گۆیە. بەڵام بۆچی هیچ لایەکی نییە؟ زەوی، زەوی لە شێوەی گۆیە. تۆپ یاریکردنیش لە شێوەی گۆیە. کەواتە گۆ سفر ڕووی هەیە، هیچ ڕوویەکی نییە، تا لەسەر هیچ شوێنێک ناوەستێ، هیچ لایەکیشی نییە، سفر لای هەیە و سفر سەریشی هەیە، وەکو بازنە. سفر ڕووی هەیە، سفر لای هەیە، سفر سەریشی هەیە. ئەوەیە چییە؟ لولەک، لولەک. ئەوەیان پێی دەوترێ لولەک. تەنێکی ئەندازەیە کە سەری و خواری هەردووکی بازنەیە، پێی دەوترێتی لولەک. لولەک دوو ڕووی هەیە، ئەوە ڕوویەک، ئەوەش دوو ڕوو. لولەک چەند ڕووی هەیە؟ دوو ڕوو. بزانم چەند لای هەیە؟ لولەک دوو لای هەیە. لولەک سفر سەری هەیە. لولەک دوو ڕووی هەیە، سفر لای هەیە، سفر سەریشی هەیە. ئەوانە بەکارهێنانەکانی لولەکن. ئەوانە چین؟ بەکارهێنانەکانی لولەکن. سیرکن ئەوانە هەموو ئەو قوتوی دیارییە دەتوانی لە شێوەی لولەکی دروستی بکەیت. ئەوە چییە؟ هەڕەم. ئەوە پێی دەوترێ هەڕەم. سیرکن چەند دانە سێگۆشەیەک؟ یەک، دوو، سێ، چوار سێگۆشە. و لە ناوە ڕاستیشە چوار گۆشەیەک دەتوانین هەڕەمێکی لێ دروست بکەین. واتە ژێرەکەی چوار گۆشە بێ و دەوروبەرەکەشی هەمووی سێگۆشە، ئەوە پێی دەوترێ هەڕەم. هەڕەم پێنج ڕووی هەیە. هەڕەم پێنج ڕووی هەیە. بزانم چەند لای هەیە؟ یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت. هەڕەم هەشت لای هەیە. هەڕەم هەشت لای هەیە. بزانم چەند سەری هەیە؟ هەڕەم پێنج سەری هەیە. یەک سەر، دوو سەر، سێ سەر، چوار سەر، پێنج سەر. هەڕەم پێنج سەری هەیە. ئەوانەش
هەمووی شێوەکانی هەرەمن کە ئێمە ئەگەر بچین بۆ میسر چەندانە هەرمێکی جوان دەبین کە لە شێوەی هەرەمی دروستکراون، با یاری بکەین بە یەکەوە. بزانی کامە لەوانە ئەوە دەچێتە ئەوە تەنی ئەندازەیە، ئەمەشیان شێوەی ئەندازەی. بزانم کامە دەچێتە شێوەی ئەندازەی و کامەشیان تەنی ئەندازەی. ئەوە دڵ شێوەی ئەندازەیە یاخود تەنی ئەندازەیە؟ بەڵێ ڕاستە، شێوەی ئەندازەیە. شەشپاڵ و تەنی ئەندازەیە، لولەک تەنی ئەندازەیە یاخود شێوەی ئەندازەی. لولەک لەبەر ئەوەی لە دوو بازنەش پێکاتو سەری خوارێ بازنەیە کەواتە تەنی ئەندازەیە. ئەوەیان ئەو چەند لایە؟ ئەو چەند لایە؟ یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش لا. ئەو شەش لایە، شەش لا شێوەی ئەندازەی یاخود تەنی ئەندازەی. بەڵێ ڕاستە، شێوەی ئەندازەیە. بزانم لاکێشە شێوەی ئەندازەیی بوو یاخود تەنی ئەندازەیی. شێوەی ئەندازەیە. قوچەک شێوەی ئەندازەیە یاخود تەنی ئەندازەیی. قوچەک تەنی ئەندازەیە. سێگۆشە، بەڵێت سێگۆشە شێوەی ئەندازەیە. هەڕەم چی بوو؟ تەنی ئەندازەیە. ئەو چییە؟ چوارگۆشە. چوارگۆشە چییە؟ چوارگۆشە شێوەی ئەندازەیە. ئەمەشیان بازنە شێوەی ئەندازەیە. گوڵەکانی من بە هیوای ئەوم کە سوودتان بینی بێ کاتێکی خۆش.